ڕێکخراوە گەنجێن خێرخوازن کۆمەلگەها بابیرێ لە وڵاتێن ئەوروپی هاریکارییان دارایی بەسەر 25 زارۆکێن بێ سەمیان و هەژار و کێم دەرامەتدا بەڵافکردن لە سەنتەرێ هەرمان یێزارۆکێن بێ سەمیانان. ڕێڤەبەرە سەنتەرێ هەرمان یێزارۆکێن بێ سەمیان و هەژار بێ ئەڤی شێوەی خویا دەکات. دەستپێکی بخێراتنە ڕێکخراوە گەنجی کۆمەلگەها بابیرێت کن. دوان ڕۆژی جەژنیدا گەلێک گرنگە هاریکاریە یانی کەسێن هەژار بێتەکردن. ئەمجی سوپاسیەوەت کە خۆدای بکە کەسی نەفسیوان زیدەتر بێ. سەنتەری هەرمان ئەف سەنتەرە ساڵە 2017 هاتیەڤەکردن. دەستپێکی تنێ زارۆگە ئێتیمت هاتن بەس نهۆ نەف تنێ زارۆگە ئێتیمێ یانی بەلەنگازی شتی نەوێ دەرێ و ژمارە زارۆگە مە 400 زارۆگن و ژبلی زارۆگاژی 25 تنێ نەوێ دەرێ کاری خەیاتی و بیزی ئەم نیشاواندن و ئەم هاریکارن هەر تشتێکی بێم هاریکاریەوان بکە. بە هەلکەفتە هاتنە جەژنە سەرساڵە ئێزدیان ڕێکخراوە نافاتی تێچووین کەلوپەلێن هەژاران یەن جەژنێ لە ستۆی خۆگرتن. خێزانێن کێم دەرامەت و هەژار سوپاسیە هەموو خێرخوازان کردن. خەدی خێراوە قەبول بکە وێ خێرێ گەلیێشی خاریشوەرە خێر بنویسێ و من میتاجێن تشتی بەهایە هەموو دەیختی مەسێوینە و داعاشێن مە هەموو گرتینە تا گەلەکە سەر یەختیماینە گەلەکن نەساغین تاوسی مەلە خێراوە قەبول بکە مەلەکێ چارشەمێ وێ خێرێش وەڕە ئەتگەلیێشی خاری گاو بەرانەش وەڕە قەبول بکە. ئەس عیداوە هەمووا پیرۆزت کێم ڕەب العالەمین و هەمووا سەر بێخێ ئەم هەمووت بەلەنگازێن ئەم هەمووت خیفکارەنە ئەم هەموو سەرێختیم و سێویانە ئەم هەمووت ڕەبینە خودێ خێراوی قەبول بکێب خێرت مەڕە شاندی ئێ کارەبێ خێرێ بکێب خودێ مەزویج مەڕە بشینن هنی دیزی خێرنە دی بنەمە ڕەزیل و بەلەنگازە خودێ قەعەجیل کێشامە گەلەک یەقەنجە خودێ خێراوە هەمووا قەبول بکێ. سەنتەرێ هەرمان لە ساڵە 2017 لە کۆمەلگەها خانکێ هاتبوو دامەزراندن ژبۆ زارۆکێن بێ سەمیانان. لێ دنەهادا زارۆکێن هەژارژی هاریکاریان ژێوەردەگرن. ژمارە زارۆکێن ڤی سەنتەری 400 زارۆکن و دنەهادا 25 زارۆك ژی دەخۆڵێن فێرکاریێن جوداجودادا بەشدار دەبن. ڕێکخراوە گەنجێن خێرخوازێن کۆمەلگەها بابیرێ بە فەر و گرنگزانی دەستی هاریکاریێ بۆ سەنتەرێ هەرمان یێزارۆکێن بێ سەمیان لە کۆمەلگەها خانکێ درێژ بکات و ڕابوویە بە بەلافکردنە کوژمە کێپارەی بێ 625 هەزار دینارێن عێراقی بەسەر خێزان و زارۆکێن هەژاردا. غەزوان غازی سەما تیڤی کۆمەلگەها خانکێ.